جا مامۆستا پێم خۆشە شتێکت پێشکەشم ئەگەر ڕازی بن. دەی قوربان گیان لە خزمەت. نا نا لەخوا بەزیاد. دەی چاوە. بە پیری بارە و پیری مەرگاڕۆ تامەنی لاویم سوتاوە کومۆ تامەنی لاویم سوتاوە کومۆ دەست لە ملی خام تەنیا و بێ هەودام ڕێی چۆڵی قەبرم هاتۆتە بەردەم ڕێی چۆڵی قەبرم هاتۆتە بەردەم ئاخ سەرگەردان خۆم تاریکە ژینم ڕێگەی قیامەت باریک بینم هاوەر خودایا ڕەحمت کەرەم کە ڕووی سووری قەبر و ئەم سەفەرەم کە ڕووی سووری قەبر خوایە گیان ئەم سەفەرەم کە بە پیری بارە و پیری مەرگاڕۆ تامەنی لاویم سوتاوەکومۆ. ئەی بارک اللە قوربان گیان.